بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام عليكم ورحمة الله وبركاته. لە درێژەی دەرسەکانمان لە شەرحی منهاج الطالبین و عمدة المفتین، هەر لە کتاب الصیامین، دەرسی ڕابردوو ئاخر شت باسمان لە مەرجەکانی دروستبوونی ڕۆژوو لە ڕووی بکەرەکەیان لە ڕووی کاتەکەمان باس کرد. ئەمڕۆ دەچینە سەر فەصلێکی تر، ئەو فەصلە تایبەتمەندە فی شروطی وجوبی صومی ڕەمەضان، باس لە مەرجەکانی واجببوونی بە ڕۆژووبوونی مانگی ڕەمەزانە. دەفەرمێ فەصل، ئەو باس لە مەرجەکانی واجببوون و هەروەها لە چ حالەتی لە چ کاتێک بارێکەوە ڕێی پێدەدرێتەوە بە ڕۆژوو نەبی. دەفەرمێ فەصل شرط وجوبی صومی ڕەمەضان، مەرجی واجببوونی ڕۆژووی ڕەمەزان العقل والبلوغ وإطاقته. بێجگە لەوەی کە ئیسلام مسلمان، مەگەر مسلمان نەبێ و هەر مخاطب نیە لای هەندێکان، و عقل دەبێ کابرانی ژیر بێتن کەواتە شێت لەسەری نییە، البلوغ کەواتە سەبی لەسەری نا، ئیطاق یعنی توانا هەبوون، تاقەت بوون، توانا بوون، کەسێک گەر تاقەت و توانای نەبوو ئەوە لەسەری نییە. ئینجا دەفەرمێ وەیؤمەڕ به، هەروەها فەرمان بە ڕۆژووکردن دەکرێت. چێ پێی دەکرێت؟ الصبی، یعنی صبی، صبی ممەیەز ئەوەیە کە لە 7 ساڵان بی، صبی ممەیەز پاش 7 ساڵان دەبێتە صبی. جا صبی لێرە شاملە هەم لە بۆ نێر هەم لە بۆ مێ، هەردووچان دەگرتەوە. وەلیەکەی فەرمانی پێدەکا کەوا چییە؟ لسبع إذا أطاق، لە 7 ساڵیەوە ئەگەر هات و چ بیتن توانایی هەبوو، تاقەتی هەبوو. هەر وەکو قیاس لەسەرەوە دەکرێت دەفەرمێ ئەگەر لی عەشر نەگەیشتە 10 ساڵ هەر بۆ ڕۆژوو نەبوو، چۆن پێغەمبەری خوا دەفەرمێ لە 10 ساڵی ئەگەر هەر نەیان کرد لێیان بدەن، ها لێدانێکی تەئدیبی. لێرەش بە هەمان شت قیاسن لەسەروی، ئەگەر منداڵێک گەیشتە 10 ساڵان بە ڕۆژی نەبوو، قیاسن لەسەر سەڵاتەکە دەکرێت لێی بدرێ، بەس لێدانێکی تەئدیبی ئاگادار بن بە مەرج و شروطی خۆی. ئەدی لە چ حالەتێک دروستە کەوا ئینسان بە ڕۆژی نەبی؟ ويباح تركه للمريض، هەروەها مباحە دروستە ڕێپێدراوەکەوە بە ڕۆژی نەبی. چێ مەریض کەسێکەوە نەخۆشەوە بە نەص و ئیجماع کەوە هاتووە. و هەروەها للمەریضی، بەڵام چ مەریضێک؟ هەموو مەڕەضێک نەخێر، کەسێک ژانە سەرێکی پێز بەسەری داهاتوو یان هەڵامەتێک بە سیوێکی گرتبرێ وەڵام من نەخۆش نا، دەرێ ئیذا وجد بها کە لە بۆ مەڕەضی دەگەڕ، لە بۆ نەخۆشیەکە دەگەڕێتەوە ضەرەڕەن شەدیدا، ئەگەر هاتوو بەهۆی ئەو نەخۆشیە زەرەرێکی کاریگەری لەسەر هەبوو ئەوە دروستە بە ڕۆژوو نەبێ. کەواتە ئێستا زیاتر دەبێت لەلایەن پزیشکێکی ئیماندار جێی سیقە، ئەگەر هاتوو بە نەخۆشێکی وت کاکە تو بە ڕۆژوو مەبە لەبەرەوەی بۆ تو خراپە، ئەوە دەکرێت بە قسەی بکەیت. پزیشکێکی ئیمانداری جێی سیقە. بەخوایەوە دەبی لەوێ قسەی لەسەر بکرێ، چکە تو مەسەلەی قەزیەکە عیبادەتە، کافر لەوانەیە اعتبارێت بۆ دانەنێ. خۆ دەکرێت حالاتێک هەبن و قسەی تر لەوێ فتوای بۆ بدرێ لەوێ، ئەمە لێرە فتوا بەسەوە ئەنوانە دەین باشە. خوای گەورە دەفەرموێ ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. یعنی ئینسان ئەگەر مەڕەضێک وای لێ کردە، زۆر کەسێ سبحان الله حالی زۆر خراپە، نەخۆشەوە دیارە، یعنی کاریگەری نەخۆشی لەسەر دیارە، کاکە بۆ ڕۆژێکت ناشێنی ناشێت، کاکە آخر لەوانەیە پێ بمری. خوای گەورە دەفەرموێ ولا تقتلوا أنفسكم، ها یعنی ولا تلقوا بأيديكم إلى التهلكة. بۆیە ئەوانە ئینسان ئەگەر ضەرەرێکی شەدید بوو دەکرێت بە ڕۆژوو نەبیتێت. ئەوجا ئەگەر هەر لە شەوڕا نەخۆش بوو، ئەو هەر لە شەوڕا نیەتی بە ڕۆژبوونەکەی بەیانی ناینێتن، ئەگەر زانی یعنی خاصەن بە بەردەوامی بیتن. بەڵام ئەگەر هاتوو نیەتی هینا بەیانی بە ڕۆژوو بوو، ئەو حالەتێک ئینشاءڵڵا باسی دەکەین. و هەروەها وللمسافری، هەروەها مباحە بە ڕۆژوو نەبوون مسافر، کەسێک کە مسافر بیتن، سەفەرەکەی چۆن بێ؟ سەفەرەن طویلەن و مباحە، دەبێ مباحش بێ ئاگادار بن. یعنی سەفەرەکە هەم درێژ بێ کە 80 کیلۆمەتر بەسەرەوە، وە سەفەرەکەش دەبی سەفەری موباح بی نابی سەفەری مەعسیە بی، سەفەری مەعسیە ڕێک پێ نادرێتن ئینسان ڕۆژووی بۆ بشکێنێ. خاصة دەرێ فإذا تضرر به فالفطر أفضل لە شەرحەکان ئەدی ئەگەر کابراش هەبوو مسافریش بوو خاص ئێستا وەسایلی سەفەر ئاسانترە وەکو جاران نییە ئەگەر زانی دەشتوانی بەڕۆژیش بی و کاریگەریشی لەسەر نابی بەڕۆژبوونەکە ئەفضەلترە بەڵام عوزریشی هەیە گەر پێ نەبی عوزریشی هەیە. دێنە سەر بابەتێک ئەگەر کەسێک بەیانی کردەوە دواتر نەخۆش بوو بۆی هەیە ڕۆژەکەی بشکێنی یان نا؟ یان ئەگەر تو بەیانیت کردو بە ڕۆژوو بووی دواتر بۆت ڕێکەت سەفەرت هاتە پێش دەکرێ بە ڕۆژوو نەبی؟ باسی حالەتە دەکا دەفەرمێ وەلو ئەصبح یعنی داخلی بەیانی بوو دخل فی الصباح کێ صائما کەسێک کە بەڕۆژووە بەڵام فمرض نەخۆش بوو یعنی بەیانی کردو باش بوو دواتر چی لێ هات فاکەبای تعقیبە دواتر نەخۆش بوو دەرێ ئەفتەرە دروستە بۆ ئەوەی کەوا ڕۆژێکی خۆی بشچێنێ لەبەرەوەی عوزری هەیە عوزرەکە چیە مەڕەضە دروستە ئەدی وە سافەرە تو بەیانیت کردەوە بەیانیت کردەوە بە ڕۆژوو بووی دواتر بۆت ڕێکەت سەفەرت هاتە پێش بڕۆی سەفەر بکەی دەرێ فەلا ئەوە بۆی نییە ڕۆژی بشکێنیت لەبەر چی؟ لەبەر عیبادەتێکە حەزەر و سەفەر هەردوو لێک کۆبووینەوە کەواتە کامە جانب تەقدیم دەکرێ پێش دەخرێتن جانبی حەزەرەکە تەقدیم دەکرێت نەک سەفەرەکە لەبەر ئەسڵەکەش حەزەرە نەک سەفەر. بەڵام ئینسان ئەگەر هەر شەوێ نیەتی هینا و بە شەوێش دەرچوو و پێشی فەجریش داهات حدودی بەلەدی خۆی بڕی ئەوە دروستە دوای ئەوێ ڕۆژی خۆی بشچێنیت ئەگەر ویستی یعنی پێشی بەیانی حدودی بەلەدی خۆی بڕی بیتن ئەوە یعنی کەواتەوە چ کاتێک بوویتە مسافر لە شەو بووە وەکو حالەتی ئێستانی تازە مە باسمان کرد. ئه ولو اصبح المسافر والمریض صائمین بەیانیان کردو هەم مسافر کەواتە اصبح یعنی چی یعنی هەر لە شەوێ مسافر بووە مریض هەر لە شەوێ چ بووە نەخۆش بووە بەڵام کە بەیانیان کردیەوە حالەتیان کو بە صائمین هەردوولا بە ڕۆژوو بوونە ثم اراد الفطرە اراد ئەرفەکە الفی تثنیە ئاگادار بن هەردووکیان ویستیان ڕۆژی خۆیان بشکێنن بۆیان هەیە یان نا؟ بەڵێ جازە دروستە. لەبەر چی بۆیان دروستە؟ چونکە عوزریان هەیە هەم مسافیرەکە هەم نەخۆشەکە. ئەدی فلو اقام المسافر فلو اقام ئەوە لە بۆ مسافرەکەی دەگەڕێتەوە یعنی بۆ نمونە مسافر بوو ئیقامەی کرد یەک بەو حالەتانەیە کە بۆ نمونە چەند ڕۆژ باسمان کرد لە مەسەلەی مسافری یعنی مسافر بووە مقیم وە نەخۆشەکەش وە شوفیە نەخۆشیەکەش شیفات بوو بو هات ئایا دەکرێ لەو حالەتە بێنە کاکە ئەمە ڕۆژی خۆمان دەشتێنین نەخێر دەفەرمێ حرم الفطر علی الصحیح حرامە تو تازە مسافر بووە مقیم نەخۆش خوای گەورە شیفای دا تازە بۆیان نیە ڕۆژی خۆیان بشێ لەبەر عوزرەکەی کە هەیان بوو عوزرەکەیان نەما. ئایا مسافر و مەریض ڕۆژی خۆیان قەزا دەکەنەوە یان نایکەنەوە؟ وإذا أفطر المسافر والمريض ئەگەر کەسێکی مسافر و کەسێکی نەخۆش ڕۆژەکەی خۆیان شکاندبوو بەهۆی سەفەر بەهۆی نەخۆشی دەفەرمێ قەضایا ڕۆژەکەی خۆیان چ دەکەن؟ قەزا دەکەنەوە. خوای گەورە دەفەرمێ ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر با لە ڕۆژی تر بیگرتەوە. ئەدی حائیضیش بۆی هەیە یان نا؟ دەفەرمێ وکذا الحائض بەرێ حائیضیش ئافرەتێک گەر ناو مانگی ڕەمەزان تووشی حەیض بوو ڕۆژەکەی دەشچێ ئەوەش دەبێ بە هەمان شت قەضا بکاتەوە. ئه کە حائیض یعنی نوفەسائش ئافرەتانە کە منداڵیان دەبی بە هەمان شت ئەوانش وەکو حائیض وایە دواتر قەزا دەکاتەوە. والمفتر ئەدی ئەو کەسەی بە قەستی ڕۆژی خۆی شکاندیە بلا عذر بەبێ عوزر ئایا ئەویش قەزای بۆ هەیە یان نا؟ بەڵێ ئەویش بۆی هەیە. کەسێک بەبێ عوزر ڕۆژی خۆی شکاند ئەویش ڕۆژەکەی دەگرتەوە. گوناحبارە گوناحبار نیە ئەو باسی ئەوەی ناکەین لێرە ئەمە چونکە بەبێ عوزر ڕۆژی شکاند گوناحباری ئەوە شک لەوەدا نییە. بەس ئایا لەسەرێتی بگرتوە یان نا؟ بەڵێ لەسەری دەبی ڕۆژەکەی چییە؟ دەبی بگرتەوە. ئه وتارک النیە کەسێک بەیانی کردەوە نیەتی نەینابوو نیەتی نەینابوو غێر یەک لە ڕوکنەکانی ڕۆژی چ بوو؟ نیەتی نیەتی نەینا. جا چ بە عەمدی بی چ بە سەهوی بی هەردووکی بە هەمان شت ئەوەش چ دەکاتن؟ ڕۆژیەکەی خۆی دواتر چ دەکا؟ قەضا دەکاتەوە. ئه ئەدی ئەگەر لە حالەتێک کەسێک بێهۆش بوو یان لا سامح الله تووشی ڕیدە ئایا ئەوانەش قەضا دەکەن و یان نا؟ دەفەرمێ ويجب قضاء ما فات بالإغماء. یەعنی واجبە قەزا کردنەوەی ئەوەی ئەو ڕۆژانەی کە لە دەستی چووە بەهۆی بێهۆش بوون، چەند ڕۆژی لێ ڕۆیشتووە بەهۆی ئیغما بێهۆش بوون، چونکە ئیغماش جۆرێکە لە نەخۆشی، ومن کان مریضا بە هەمان شت دەبی قەزا بکاتەوە. والردە کەسێک لە مانگی ڕەمەزان لا سامح الله تووشی ڕیددە بوو، تۆبەی کرد و ئیمانی هیناوە دەبێت چ بکاتن؟ ئەو ڕۆژەی کەوا لێی ڕۆیشتێ بەهۆی ڕێت دەبێت چ بکا؟ دەبێت قەزا بکاتەوە. ئەدی کافری ئەسڵی دەفەرمێ دون الكفر الأصلی، بەڵام کافری ئەسڵی نەخێر ئەو قەزا ناکاتەوە. لەبەرئەوەی تەرغیبە للئیسلام بێت و بری وەرە چەند لە مێژدا هەموو ڕۆژێت نەگرتیە وەرە هەمووی بگرەوە هەر لەوانەیە هەر بێ بۆیە کافری ئەسلی لەسەر یعنی داوای لێ ناکرێتن قەزا بکاتەوە. ئەو حەدیسەشمان هەیە پێغەمبەری خوا دەفەرموێ والاسلام یجب ما قبلها، یعنی ئەوەی پێش خۆی هەمووی لا دەبا هەمووی ناهێلیتێ. بەڵێ. نا کەسێکە نەبووبتە موسڵمان. ئەوە ئەخر ئەمە نا نا تۆ لێرە ئەمە کافری ئەسلیمان یعنی کەسێک کە دخولی ئیسلام نەبووە مرتد ببتەوە حالەتە جیاوازە. کافری ئەسلی یعنی هەر لە ئەسڵەوە کافر بووە، یعنی ڕۆژێک نەهاتوە ببێتە مسلمان و مرتد ببێت، ئەوە نییە. ئەوە مقابلی کافری ئەسلی مرتدە، ئاگادار بن مەسەلەکە عادی و ئەسلیەکە نییە. ئەدی سەبی کە بالغ بوو ئایا ڕۆژی خۆی دەگرتەوە؟ نەخێر، بە دوو نەسیبە. سەبی کە بالغ بوو ڕۆژی ناگرتەوە ڕۆژانەی، چکە لۆ یەکمەلێک لە مەرجەکان چییە؟ بلوغە، غێرەوە مەرجەی لەسەر هاتە دی. جنون شێت، شێت بوون ئەویش بە هەمان شت، کەسێک شێت بوو دواتر خوای گەورە شیفای دا چابەوە مدەی جنونی، لەبەر ئەوەی ئەوانە ئەهلیەی وجوبیان لەسەر نی، ئەو کاتی ناو ئەهلی وجوب نامینێن، ڕەفعی قەلەمیان لەسەر قەلەمیان لەسەر نییە. دێن باسی حالەتێکی تر دەکەن، ئەگەر منداڵێک لە ناوەڕاستی برن ڕۆژووی مانگی ڕەمەزان بالغ بوو بە نیشانەک لە نیشانەکانی بلوغی بۆ نمونە، ئایا لەو حالەتەی چ دەکا ئەو کەسە؟ دەفەرمێ وەلەو بەلەغە، ئەو مەبەستی پێ سەبیە، جا هەردوو جنس هەم کوڕ هەم کچ، وەلەو بەلەغە بالنهاری لە ناوەڕاست لە ڕۆژ ڕۆژ ڕۆژی برن مانگی ڕەمەزان صائما بە ڕۆژوو بوو، بەس ئەو کە بالغ بوو بە ڕۆژی بوو، خێر لەسەری واجب نییە، بەس کە داخل بوو ئێستا چی دێتە سەری ئەو جارێ دەبتە ئەهلی وجوب نییە، سەری واجب دەبیتن. ئێ ڕۆژوو کردەوە ناو ڕۆژی ڕەمەزان، بۆ نمونە با تەسەوڕ کەین کوڕە گەنجێکە ناو ڕەمەزانێ بۆ نمونە ئیحتلامی بینی، نیوەڕۆ نووسبوو، پێش نیوەڕۆ نووسبوو تووشی ئیحتلام بوو. ئیحتلام یەک لە نیشانەکانی چیە؟ بلوغە، یعنی وەنیا ئیحتلامی بینی تا ئەو داخل بوو، داخل و بلوغی بوو، وەنیا لە چه حالەتێکی ئێستا حالیەن کە داخل بووە؟ بە ڕۆژیە دەرێ وەجەبە ئیتمامە، واجبە چ بکاتن؟ ئەو ڕۆژە تاو بکات. بەڵێ نا نا ڕۆژی بۆ ئیحتلام ناشێ، نەخێر مامۆستا نووسیە لە نیوەڕۆ نووسیە، پێش نیوەڕۆ نووسیە کە بە ئاگا هاتووش ئیحتلام بووە. نا نا بە ئیحتلام ناشێ، دەرسی ڕابردوو باسمان کرد. ئه دەرێ وەجەبە ئیتمامە، واجبە لەسەری تەواو بکات، چونکە تازە بوو ئەهلی وجوب، سەری واجب دەبیتن ئەو عیبادەتە تەواو بکاتن. بلا قەزاء، قەزای ئەو ڕۆژەش ناکاتەوە، قەزای ئەو ڕۆژەش ناکاتەوە. ئه ئەدی حالەتێکی تر وەلەو بەلەغ فیه، ئەدی ئەو جارەی سەبیەکە بالغ بوو لە نەهاری ڕەمەضان مفترا بێ ڕۆژی بوو، غێ لەسەری واجب نییەوە، وەکو حالەتێ تازە باسمان کرد تووشی ئیحتلام بوو، کە تو تووشی ئیحتلام بوو یەک لە نیشانەکانی بلوغەوە نییە، بەڵام ئەوە بەر لەوەی تووشی ئیحتلام بی بالغ بی شتی خواردیە، لەسەریشی واجب نییە. چ دەکا لەو حالەتەی؟ سەیرکن بەڕێزان، ولو بلغ فیه مفطرا ئەو ئەفاق، هێشتا وڵامەکەمان وەرنەگرتی، هێشتا جوابەکەمان ما. یان شێتێک چابەوە، شێتێک لە نەهاری ڕەمەضان چابەوە، ئەو ئەسلەمە، کافرێک بۆ چێ؟ بۆ مسلمان. لەو سی حالەتە چ دەڵێت؟ دەفەرمێ فلا قضاء عليهم، ئەوانەش قەزایان لەسەر نییە، هەرسێکیان قەضایان لەسەر نییە. ئایا ئەو سی حالەتێک کە تازە باسمان کرد پێویستە ئیمساکی ڕۆژیەکەیان بکەن؟ غێر کە ڕۆژیەکەیان ئەوانە بە ڕۆژی نینە حالەتەن وەنیە، ئەوانە بە ڕۆژی نینە، داخلی چش بوون؟ یعنی بۆ نمونە ئەو منداڵە بالغ بوو، بەس کە بالغ بوو، ئەو سەبیە بالغ بوو، پێشەنگی چ بوو؟ شروط ڕۆژی لێ نەهات بەدی وەنیە. مەجنون چابەوە، کافر بۆ چ؟ مسلمان. ئایا لەو سی حالەتەی ئەوانە پێویستە ئیمساکی یۆم بکەن، یعنی هەتا هەواری هیچ نەخۆن؟ دەفەرمێ ولا يلزمهم، هەرسێکیان ئیمساک بقیة النهار في الأصح، ملزم نین ئەوانە بنێ وڵا تازە تەواو ئەمە داخل بوون و نابێ هیچ شتێک بخۆین، ملزم نینە. لەبەر دەفەرمێ لأنهم أفطروا لعذر، وەکو مسافر و وەکو نەخۆش وایە. باش، ئەدی کەسێک گەر بەخۆی ڕۆژی شکاند، کەسێک هەستا بەخۆی ڕۆژی شکاند، دەفەرمێ ويلزم من تعدى بالفطر، کەسێک ويلزم یعنی ئیلزامی دەکات چ بکا؟ ئیمساک. کەسێک هەستا بەبێ عوزر ڕۆژی خۆی شکاند، ئیلزام دەبی ملزەمە لەسەری چ بکا؟ بقیة اليوم، بەخۆی ڕۆژی شکاندێ بەبێ عوزر. باش، ئەدی حالەتێککە ئەو نەسیە نیەتە، شەوێ لەبیری کردو نیەت بینی، کەم تەرخەم بوو، ئەوەش یەلزم، ئەوەش لازمە لەبەرەوەی کەم تەرخەم بوو، دەبا شەوێ نیەت بینی نەیهینایە. ئێ کە تۆ نیەت نەینایە داخلی عیبادەتەکە ئەسڵەن هەر نابێ، ڕوکنی سۆم نیەتە. ئەجا نیەتە بەسمان نیە نیەتی لەفظی، ها چکا باسمان کرد ولا یشترط التلفظ، ها مەرج نیە تەلەفظی ببینی، هەر شەو هەر نیەتی ڕۆژی نەبووە ئەو کەسە. ئەوانە هەردووکیان ئاگادار بن، لازمە لەسەریان ئیمساک بکەن تاوەکو ئێوارە ناوی هیچ بخۆن. بەڵام لەن مسافر ئەو مەریضن، ئەدی مسافر کەسێک مسافر یان کەسێک چییە نەخۆشە، زال عذرهما بعد الفطر، یعنی بۆ نمونە مسافر بوو کابرا یان نەخۆش بوو. مسافر گوتمان بۆی هەیە بشچێنی یان بۆی نییە؟ بۆی هەیە ڕۆژی خۆی بشێنی. مەریض بۆی هەیە یان بۆی نییە؟ بۆی هەیە. وحانەتە کە عوزرەکەیان نەما، یعنی چه عوزرەکەیان نەما؟ مسافر بوو بووە مقیم، نەخۆش بوو خوای گەورە چیە؟ شیفای دا. ئەوانەش خواردنیان خوارد، ئایا ئەوانە ملزەمن ئیمساک بکەن تاوەکو ئێوارە یان ملزەمن؟ نەخێر، ئەوانە ملزەم نینا. بۆیە دەفەرمێ وەلەو زالە، ئەگەر هات و عوزرەکەیان ڕۆیشت، قبل أن یأکولا، بەر لەوەی بشخۆن، ولم ینویا لیلا، شەوێش نیەتیان نەینا بۆ هەردووشیان، هەم مسافرەکە هەم مەریضەکە، فکذا، بەم شێوەی لا یلزمهما ئیمساک، یعنی ملزم نین ئەوان ئیمساک بکەن فی المذهب، ئەوانە ملزم نینە، عوزریان هەیە، مادام عوزریان هەیە ئەوانە ملزم نینە. بەس بۆ یەکەم و دووەم ملزم بوون، یەکەمیان قەسی ڕۆژی شکاندە، دووەمیان بە کەمتەرخەمی شەوێ نیەتی نەینە، بەس ئەو دوو عوزریان هەیە، ئەوانە ملزم نیە ئیمساک بکەن. ئەدی لە حالەتێکی تر لە یوم الشک والأظهر أنه يلزم، لە ڕای ئەظهری مذهب ئیمامی شافعی أنه يلزم، ئیلزام دەکا، ملزەمە کە ئیمساک بکا، خۆی بگری لە ناخواردن، من أكل، چ ڕۆژێک؟ يوم الشك، ئەو ڕۆژێکە چیە؟ يوم الشك. ثم ثبت كونه من رمضان، يعني برمش يوم الشك دواتر بدركته چ ڕۆژەکە؟ رمضان. دەبی دیسان لەو ڕۆژەی چ بکا؟ ئیمساک بکا، یعنی چیە؟ نابی چ بخوا، احتراما لەبۆ مانگی ڕەمەزان. دەبی قەزا بکاتەوە، کە سابت بوو دەبی قەزا بکاتەوە. باشە ئەو بەڵێ مامۆستا. ئەوانە هەمووی دەبی قەزا بکاتەوە. شێت نا، نەخۆش و مسافر ئەو دوانە. ئایا ئەو ئیمساکە تایبەتمەندە بەس بە مانگی ڕەمەزان یان ڕۆژەکانی ترش ئینسان دەبی ئیمساک بکا بە هەمان شت؟ یعنی بڕۆ منە کابرا ڕۆژی نەزر وشکاندی، ئایا دەبی تا کوتای ئێواری چکە نەخوا یان قەزا قەزای حتا قەزای مانگی ڕەمەزانیش بیتن؟ بۆ نمونە دەفەرموێ وئیمساک بقیة اليوم من خواص رمضان، بەس تایبەتمەندە بە چیا؟ مانگی ڕەمەزان.. بخلاف النذر والقضاء، بە پێچەوانەی نەزر و قەزا. کەواتە فلا امساک علی من افطر فیهما، کەسێک گەر بۆ نمونە نەزری کردبوو هەسە نەزرەکەی خۆی بە ڕۆژی بی ڕۆژەکەی شکاند، ئەوە ملزم نی تاوەکو ئێوارێ چ بکا؟ ساکە. کەسێک بۆ نمونە قەزای ڕەمەزانی لەسەر بوو بەتەما بوو بگرتو هەسە شکاندی، ئەوەش ملزم نیە تاوەکو ئێوارێ چ بکاتن؟ ئیمساک بکە. لەبەر ئەوەی ئیمساکەکە تەنها تایبەتمەندیەکە بەچی؟ بە مانگی ڕەمەزان. باش چینە سەر فەستێکی تر بەڕێزان، ئەو باس لە فیدیەی سەومی واجب دەکاتن. کەسێک گەر هات و سەومێکی واجبی چواندبوو فیدیەکەی چۆنە؟ دەفەرمێ فصل من کەسێک فاته لە دەستی ڕۆیشتبوو شیء من رمضان، ڕۆژەکە چەند ڕۆژەکە لە مانگی ڕەمەزانی لێ ڕۆیشت بوو، بەڵام فمات قبل امکان القضاء، مرد بەر لەوەی چ بکاتن؟ قەزا بکاتەوە. بۆ نمونە ڕۆژەکەی لێ ڕۆیشت بوو دوای ڕەمەزان تووشی نەخۆشی بوو، مباشرەتەن دوای تووشی نەخۆشی بوو چانەبووە، یان سەفەرێکی مباحی تەویلی هاتە پێش نەیتانێ، دەفەرمێ فلا تدارک له، ئەوە تەدارک ناکات نە بە قەزا نە بە فیدیە، ولا ئیثمە، گونەحباریش نابیت، لەبەر ئەوەی چی نەبوو؟ ئیمکانی قەزای نەبوو، نەیتوانیە قەزا بکاتەوە. جا چ ئەو ڕۆژیانە بە عوذر بیتن یان بەبێ عوذر بیتن، نا ببورن بە عوذر بی بەس، هذا إذا كان الفوات بعذر، ئەوە گەر بەس بە عوذر بوو. ئەما غێری عوذر، هەدی بەبێ عوذر لە دەرسی ڕۆیشت بوو، ئەو دێن دووە کە دواترش باسی دەکەین، دەرێ وهو المتعدی بالفطر، هەستا بە قەسی ڕۆژەکەی خۆی شکاندبوو، نەشی توانیە بگرتەوە، ئیمکانی بۆ نەبوو، ئەوە گوناهبار دەبی. و چۆن تەدارکی بۆ دەکرێت؟ بە فیدیە، فیدیەی لە بۆ دەدرێتەوە. کەواتە ئەوەی گوناهبار نەبوو، ئەوەی کە قەضای نەدەکرد و فیدیەی نەداوە کامە بوو؟ بە عوزر، بە عوزر ڕۆژیەکەی چییە؟ لێ ڕۆیشتە، نەشی توانیە بگرتەوە. وإن مات بعد التمكن، ئەدی توانای هەبوو بگرتەوە، توانای هەبوو قەزا بکاتەوە، بەڵام مرد. ئایا دەکرێت کەسێک لە زیاتی بۆی بە ڕۆژووی؟ دەفەرمێت لم یصم عنه ولیه، وەلیەکەی بۆی بە ڕۆژی یصم، بۆی بە ڕۆژی نابێتەوە، یعنی ڕۆژی بۆ ناگرتەوە. ولا چ کامە ڕەئی مەذهەبی فی الجدید، لە مەجدی، لە ڕەئی جدیدی مەذهەبی ئیمامی شافعی، لەبەر ئەوەی سۆم دەر عیبادەتێکی بەدەنیە، تەداخلی نیابەی بۆ نییە، یعنی کەس ناتوانێت لە زیاتی کەس لەو عیبادەتە بکات. جا چ بە عوزر بی چ بە عوزریش بی بە هەمان شت. ئەدی چی بۆ دەکەین کاکەوە؟ بل یخرج من تریکته لکل یوم، لەوەی کە لە پاش خۆی بەجێی هێشتووە، لەو ماڵێک کە لە پاشە خۆی بەجێ هێشتووە چ دەکەین؟ بۆ هەر ڕۆژێک کەوا لەدەستی داوە نەیتوانێت ڕۆژەکەی بگرتەوە، مدێک، مد یعنی مستێک، مستێک لە چ؟ تەعام، خواردن، خواردنی تەبیعی ئەوی کە باسمان کرد، ئەو خواردنی کە قوتی بەلەد چییە لەوی دەداتن. ئەگەر بە غرام حساب بکەین تقریبا 605 غرامە، 605 غرام بۆ هەر ڕۆژێک دەداتن. دەکرێت کەسێک بە خێر لە باتی بداتن. ها؟ چی؟ ئەوتە ئێستا باس دەکەین ئەم حالەت، ئایا دەکرێت ئەجنەبی لە جیاتی بۆی بە ڕۆژوو بن یان لە بۆی بدەن؟ باس دەکەین ئینشاءڵڵا، ئەو حالەمان هەیە. پێغەمبەر خوا دەفەرمێ من مات وعليه صيام، هەر کەسێک مرد ڕۆژی لەسەر مابوو، صيام شهر ئیمرێ کە مانگی ڕەمەزانە، فليطعم عنه مكان كل يوم مسكينا، با بۆ هەر ڕۆژێک خواردنی مسکینێک بدە، کە مدێکە کە تقریبا 605 غرام لە خواردن دەکاتن. ئەوە لە ڕەئی چی؟ لە ڕەئی جەدیدی ئیمامی شافعی. ئەگەر ڕەئی قەدیم ئیمامی شافعی چ بوو با بزانین بەڕێزان؟ لە قەدیم دەفەرمێ یەصوم عنه وەلیه، وەلیەکەی دەتوانین لە جیاتی چ بکاتن؟ ڕۆژیەکانی بگرتەوە. یعنی کەسێک بابی مردیا نەیتوانیە بگرتەوە، وەفاتی کرد، ئایا کوڕەکانی دەتوانین لە جیاتی لەسەر ڕەئی قەدیمی مەذهەبی ئیمامی شافعی؟ بەڵێ، وەلیەکەی بۆی دەتوانیتن چ بکاتن؟ بۆی بگرتەوە. جا دەتوانێ بۆی بگرتەوە، دەتوانێ خواردنیشی لە باتی بداتن. هەردووکی بۆ دروستە. وکذا النذر والکفارە. ئەدی ئەگەر نەزری لەسەر بوو لێی ڕۆیشتبوو نەیتانی بگرتەوە یان کەفارەت ڕۆژی کەفارەتی لەسەر بوو بە هەمان شت دەتوانی وەلیەکەی ئەوە لە قەولی چیهان گوتمان لە جەدیدەکەی بۆی نییە بەس لە قەدیمەکەی بۆی هەیە نەفسی شتە ئاگادار بن. بابزان ئیمامی نەوەوی چ دەڵێتن؟ دەرێ قلت القدیم هنا اظهر ئاگادار بن قەدیمەکە ظهرترە لەبەر چی لێرە تەئیدی قەولە قەدیمەکەی مەذهەبی ئیمام شافعی دەکا؟ دەرێ زانایانی شافعی دەفەرموون للاخبار الصحیحة فی چکا بەڵگەی ڕەئی قەدیمەکەی بەهێزترە. لەبەر ئیمامی بوخاری و موسلیم حەدیثێک دەگێڕنەوە کە پێغەمبەری خوا دەفەرموێ من مات وعلیه الصیام صام عنه ولیه کەسێک ئەگەر مرد سەومی لەسەر بوو کێ بۆی دەگرتەوە؟ وەلیەکەی بۆ دەگرتەوە. حتا هەندێک دەفەرموون ڕەئی جەدیدەکە حجەکەی یعنی کە خواردنی لە باتی بدێ دەێن ئەوە لاوازە بەڵگەکەی لاوازترە یان لێرە تەئیدی کامە ڕەئی دەکە ئیمامی نەوەوی ڕەئی قەدیمەکەی دەکات دەرێ ئەو بەڵگەی بەهێزترە. ئەو بەهێزترە. وعلی القدیم لەسەر ئەو قەولە قەدیمەکەی وەلیەکە چ دەکاتن؟ کێ وەلیتی کاکە؟ ئەوەی کە ڕۆژوو دەگرتووە کل قریب هەموو خزمێکی نزیکی مردووکە. جا خزمە نزیکەکان عاصب بن یعنی بە عەسەبە میراتی لێوەگرن، وارث بن بە نەسیب بەشی خۆیان هەبێ، ئەوانە هەموو بۆیان هەیە لە جیاتی بگرنەوە علی المختار لەسەر ڕەئی موختاری مەزهەبی ئیمامی شافعی ئەوەش بە بەڵگەی چی ئیمامی موسلیم لە فەرموودەیەکی ناویەتەوە کە پێغەمبەری خوا فەرموویتی قال لامرأة قال لامرأة قالت له ئافرەتێک لە پێغەمبەری خوا پرسی پێغەمبەرش وا جوابی داوە وتی، ئافرەتەکە وتی، ان امی ماتت وعلیها صوم نذر، من دایکم مرد و صومی نذری لەسەر بوو، افاصوم عنها، ئایا دەتوانم لە جیاتی ڕۆژەکەی بۆ بگرمەوە؟ پێغەمبەری خوا فەرمووی، صومی عن امکی، امکی، لە جیاتی داکت بڕۆ ڕۆژەکەی چیا بگرەوە. بۆیەوە دەکەنە بەڵگە، قیاسی لەسەر دەکەن کەوا ڕۆژیش بە هەمان شت لە جیاتی دەگرتەوە. ئایا کەسێکی ئەجنەبی دەتوانێت، ئێستا ئەمە باسمان کرد وتمان کێ لە جیاتی دەگرتەوە؟ وەلیەکەی، وەنیە؟ ئایا کەسێکی ئەجنەبی دەتوانێت لە جیاتی بگرتەوە؟ دەفەرمێ وەلەو صام اجنبی، بەڵام سیامەکەی چۆنە؟ بئذن ولی، بە ئیزنی کێ؟ وەلیەکەی، وەلی مردووەکەی، ئەوە صحە، ئەو سەومە دروستە و لە جیاتی کێیە؟ لە جیاتی مردیەکەیە. ئەدی ئەگەر بە بێ ئیزنێوی؟ ئیزنی لە وەلیەکەی وەرنە دەفەرمێ لا مستقلا فی الاصح، بەڵام بە مستقلی نا، یعنی بەبێ ئیزنێوی نابیت، صحیح نییە. بەڵێ ئەوە ئەگەر وەسیەتی کردبی ئا یعنی بۆ منە وەلیەکە هەندێک کەس مردووەکە هەندێک ڕۆژی لەسەرە نەیتوانێ بە خۆی بگریتن هەستایە وەسیەتی کردیا فلانە کەس با ئەجنەبیش بی کاکە ئەوەندە پارەت دەدەمێ وەنیا حتا بە ئوجرەش بی بەبێ ئوجرەش دەبیتن وەسیەت بکە کەسێک بە برادەرێکی خۆی بۆ نمونە ئەگەر هاتوو برادەری بوو قەریبی نەبوو دروستە ئەوە دروستە. بەس بە مستەقلی ئاگادار بن نابی یعنی دەبی ئیزنی لای دایمە چی هەبیتن؟ دەبی ئیزنی وەلیەکەی هەبیتن یان وەسیەتی کردبی مردوو. ئەه ئەدی نوێژ ئایا نوێژ لە زیادی دەکرێت یان نا؟ ولو مات وعليه صلاة کەسێک مرد چی لەسەر بوو؟ نوێژی لەسەر بوو ئەو ئیعتیکافی لەسەر بوو. دەفەرمێ لم یفعل عنه نوێژی لەباتی ناکرێتەوە ولا فدیە فدیەشی لەباتی ناکرێ لعدم ورود چونکە حدیثی لەسەر نهاتیە. وفي الاعتكاف ئەدی لە اعتکاف چونکە ئێستا باسی سەڵات و اعتکافمان کرد لە اعتکاف قەولێک هەیە لە اعتکاف قەولێک هەیە چونکە اعتکاف قیاس دەکەن لەسەر سەومی ئێستا سەڵات قیاس نەکرا لەسەر سەومی بەس ئیعتکاف کرا لەبەر چی؟ چونکە هەردووکیان کەف و مەنعە وەنیە ئیعتکافش تو مانەوەیە ها خۆت دێلیەوە دەچیە مزگەوت خۆت دێلیەوە مەنعی خۆت هەندێ شتێ وەنیە نەفسیشت ئەو هەیە واللە اعلم بەڵام لەسە مەسەلەی نوێژ بەڕێزان ئەوە خلافێکی فقهیە ئاگادار بن ها حتا لە مەذهەبی ئیمامی شافعی ئیمامی بەغاوی دەفەرمێ تەخریجی ئیمامی بیوطی دەفەرمێ فی الصلاة حتا دەکرێت بۆ نوێژیش بۆ هەر نوێژێک مودێک لە جیاتی بدرێ لە مەزهەبی ئەبو حەنیفەش ڕەحمەتی خوایان لێ بێ ڕێی پێدرایە لە بۆ نوێژ کە ئیسقات سەلاتی پێ دەگوترێتن مەسەلێکی خلافیە هەندێک لە زانایانی بەڕێز ڕێیان پێدایە ڕێیان پێدایە. ئیسقات زیاتر ئەوەیە خواردنە مودی لە بۆ دەدرێتن خواردنی لە بۆ دەدرێت فیدیەکەی یانی لە باتی دەدرێتن. والأظهر وجوب المد على من أفطر للکبر لەسەر ڕەئی ئەظهر واجبە مدێک بۆ هەر ڕۆژێک کەسێک یعنی کیبەر کەسێک چووتە ناو تەمەن، ئەی کابرا چووتە ناو تەمەنەوە پێی ناکرێ ڕۆژی بگرتەوە، هەر پێی ناکرێ بگریتن. ئی خۆشی ڕەمەزانەکانی کە داخلیش دەبی ناتوانانی بگری. بۆ ئەوەی چییە؟ کەسێک کە کەتە ناو تەمەن توانای نییە بە ڕۆژی بی، بەڵێ بۆ هەر ڕۆژێک کە دەیشچێنی دەکرێت چ بکاتن؟ مدێک فدیە بداتن. وە هەروەها ئەوە قیاس لەسەر ئەوەش کرایە گەر نەخۆشێکیش چا ئەمەلی چابوونەوەی نەبی با جا حێریش بی، نەخۆشی هەیە درێژخایەنە، دکتۆر پێ دەڵێ کاکە تو تاو ها، ئەوەش قیاس دروستە، ئەوەش لە جیاتی مدی طعامێکی بۆ دەدەن. خوای دەفەرمێ وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. جا لەسەر ئەو قیڕە ئەو تەفسیرەی هەندێک دەفەرمێ لایەکی مقدر هەیە على الذين لا يطيقونه توانایان نییە ئەوە فدیە مسکن. هەندێک دەڵێن نا تەقدیر ناکرێت لە ئایەتەکەی، بەڵکو لە بیدایەتی ئیسلام ئەوە مخەیەر بوون، یعنی کابرا ئەگەر مانگی ڕەمەزانش بە دەیتانی بە ڕۆژی نەبی لە جیاتی چ بدا؟ فدیە بداتن. ئەوە ئەو خلافە لە کتوبی تەفسیر باس کراوە. بەڵێ وەڵاهی مەسەلەی نوێژکردن و گێڕانەوە لە مەدەمی شافی دەبی بگێڕتەوە. هەشمان ئەو ڕێیشمان هەیە دەرێ داوای لێ ناکرێت لە جیاتی گێڕانەوەکان با سوننەتان زیاد بکە، نوێژی سوننەت تاوەکو ئەو سوننەتانە شوێنی چ بکات؟ پڕکاتەوە، شوێنی پڕ بکاتەوە. ئەوەش هەر حەدیثەکەش پێغەمبەر خوا دەفەرمی من نس ئەو من نام عن صلاة أو نسيها فكفارتها، سەیر کە کەفارەتەکەی چییە؟ أن يصليها، دەبی بیکاتەوە، دەبی بیکاتەوە، نەیگوتێ با قەیدی لێ نەکاتەوە، دەبی بیکاتەوە. ئاگادار بن حەدیثەکە صحیح ئەو سانیانش یعنی استدلالێکی تەواویان پێ کردو، ئەوانەی کە دەڵێن دەبی بیکاتەوە ئەوە لەفظەکەیە. کامەیە؟ نەیگوتێ با نەکا، نەیگوتێ با نەکاتەوە، بەس ئایا نوێژی سوننەت جێی فەرزەکان دەگرتەوە ڕۆژی قیامەت؟ بەڵێ دەگرتەوە. بە پێی حەدیث کە پێغەمبەری خوا دەفەرموێ، خۆ حەدیثەمان هەیە أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة، وەنیە نوێژە واجبەکانی بۆ دێن کە نەبوو دەرێ سەیری چ بکەن؟ سوننەتەکانی بکەن. یعنی کەواتە ئەوە دێ شوێنەکانی دەگرتەوە. ئایا مرضع یعنی شیردەر، ئافرەتی شیردەر بۆ هەیە ڕۆژی بشچێنی یان نا؟ جارەها لەبەر خۆی، یعنی بۆ نمونە ئەگەر شیر بۆ منداڵێ بدا لەوانەیە سحەتی خۆی تەندروستی خۆی تێک دەچی، جارەها تەندروستی خۆی تێک ناچی، بەڵام ئەگەر شیر بە منداڵەکەی بدا لەوانەیە شیری نەبی، بە ڕۆژی بوون وا لێ بکاتن شیری نەبیتن بدات ئەو منداڵێ. بزانە ئەوە چی بۆ هەیە؟ دەفەرمێ والأصح لەسەر ڕەئی أصح أنه يلحق بالمرضع، إلحاق دەکرێت بە مرضع بە شیردەر. سەیرکەن چێ هیچمان بەجێ نەهێشت، با باش پاکمان بەجێ هێشتەوە لێ دەڵێم چونکە ئەمە باسی مرضع إلحاق کەن، ئێستا باسی مرضعیشمان نەکردی. وأما الحامل والمرضع ئافرەتی دووجان و ئافرەتی شیردەر فإن أفطرتها، ئەگەر هەردووشیان ڕۆژی خۆیان شکان لەبەر چی؟ خوفا على نفسهما، لەبەر نفسی خۆیان. چیان بۆ هەیە ئەوانە؟ وجب القضاء، واجبەکەوە ڕۆژەکانی خۆیان بکەن، بەڵام بلا فدیە. قاعدەیەک سەیرکەن لەبەر چی شکاندی؟ لەبەر نفسی خۆی، کەواتە بەس قەزای لەسەرە فدیە نادات. ئەو على ولد، ئەو جارەی ڕۆژەکەی شکاندیە شیردەرەکە و حامیلەکە، بەڵام لەبەر خۆی نا، لەبەر چی شکاندیتی؟ لەبەر حملەکەی شکاندیتی، لەبەر منداڵە شیرەخۆرەکەی شکاندیتی. ئەو على ولد چتەرێ؟ لزمتهما الفدية القضاء. ئەجا لێرە لە ئەصلی نسخەکان ئەوەی لەکنەما ئەوەی لەکنەنگۆ هەیە دەفەرمێ لزمهما القضاء وكذا الفدية في الأظهر، وەنیە لە هەندێکیان دەفەرموێ لزمتهما الفدية في الأظهر، یعنی لەگەر قەضایەکەش چیش بوو هەیە؟ فدیەشی بوو هەیە. کەواتە قاعدەکە چییە؟ ئەگەر بۆ خۆی لەبەر خۆی شکاندی فدیە لەسەر نییە، ئەگەر لەبەر منداڵەکەی بوو دەبی فدیەش بدات، دەبی فدیەش بداوە بێزگە لە قەضای کردنەوەکەی. ئاگەر وەکو قاعدەیەک لێتان تێک نەچی. باشە کەسێک دەبینی کەسێک خانیەک لا سامحەڵا ئاگری تێبەر بوو، مانگی ڕەمەزان بوو بە ڕۆژوو بووی. ئەتۆ ئەگەر بچی ئەو ئاگرەی بکوژێنەوە یعنی لەبەرەوەی بە ڕۆژی تاقەتت نییە توانات نییە وەنیە یعنی وات لێ دەکا ئەگەر ڕۆژەکەی بشێنی بتوانی بکوژێنیەوە کەسێک ڕزگارکە یان زارا بۆ خۆت تووشی کەتێ ناو ئاگرێک عیلاجەکە وێت ڕۆژەکە خۆت بشێنی تاوەکو بتوانیت چ بکەی؟ خۆت ڕزگار یعنی ئەوە بۆ خۆت و بۆ غەیری خۆتیش دەبی ئەو شتە نەفسی شتە ئاگادار بێ. ئێ والأصح أنه يلحق بالمرضع تەماشا إلحاق یعنی حکمی مرضعی وەردەگریش شیردەری دەگریتن چێ من کەسێک ئەفطر ڕۆژەکەی خۆی شکان لە بە چ شکاندی؟ لئینقاذ بۆ ڕزگارکردنی مشرف على هلاک کەسێک کە خەریکە بمرێ. خەریکە چی لێبێ بە هیلاک بچی بمرێتن جا چ ئینسان بیتن سان مرۆڤ بی حتا دەرێ حیوانێکی محتەرەمە حیوانەکە قیمەتیان هەیە حیوانێکی دروست و قیمەتیان بۆ هەیە جا ئەو هەلاکە بە ئاگرە بە غەرقە و جارا دەبینی کەتە ناو ئاوێ کەسێک لە پێشە تو کەتە ناوە مانگی ڕەمەزانێ خۆ فڕێی دەناوێ احتمالی ئەوە هەر هەیە تو ڕۆژێکت بشچێ وەنیا ئەی ئەم ڕۆژی خۆم بشچێنم یان لێی گەڕم با بمری نەخێر بۆت هەیە بۆت هەیە چ بکەی؟ ئیلحاق دەکرێ بەوی بۆت هەیە ڕۆژەکەی خۆت بشکێنی ئیلحاقمان بە مورضعی کرد کەواتە لێرەش چۆن لە سەیرکەن بەڕێزان ئایا فیدیەشی دەکەوتە سەرێ یان ناکەوتە سەرێ وەکو مورضعیە لە بۆ خۆ ڕۆژەکەی شکاند کە خۆی ڕزگارکە یان لە بۆ کەسێک ڕۆژەکەی شکاند ئەگەر لە بۆ خۆی بی وەکو مورضعەکەی فیدیەی ناکەوتە سەرێ. ئەگەر لە بۆ کەسێکی تر بوو چۆن لە مڕیعەکەی فیدیەی کە سەری دیسان فیدیەشی لەوێش دەکەوتە چیا؟ فیدیەی دەکەوتە سەر یعنی نەفسی ئەحکامی وی وەردەگریتن. بەڵام للمتعدی بفطر رمضان ئەدی کەسێک هەستە مانگی ڕەمەزانی بە قەسی شکاندیە ڕۆژی مانگی ڕەمەزانی بە قەسی شکاندیە ئەوە ئیلحاق ناکرێ بەو یعنی ئەوە فدیەی نادا ئەدی چی لەسەرە بەس قەضای لەسەرە گوناح باریشە کە ڕۆژەکەی بەبێ عوزر شکاندی متعدی یعنی بەبێ عوزر بەڵام لێرە کە دەرێ فدیە ناکەوتە سەرێ چێ ئەوکە بغێری جیماع جیماعی لێ دەرکە ها ئەوە ئەگە بە جیماع شکاند بووی ئەوە دواتر بە تەفسیلی ئێستا باسی دەکەین ئەوە کەفارەتی گەورەتری لەسەرە کەفارەتی گەورەتری لەسەرە. با بێینە سەر ئەوەی بەڕێزانە کەسێک گەر هاتوو مانگی ڕەمەزانی لەسەر بوو بەڵام قەضایەکەی تەئخیر کرد حوکمی چیە؟ ومن أخر قضاء رمضان کەسێک هەستا قەزای ڕەمەزانی تاخیر کرد جا بە عوزرە بدون عوزرە مەوە شمولی هەردووکیە وەنیە؟ ئێ مع امکانه دەشیتانی بگرتەوە ها دەیتانی چیا بگرتەوە مع امکانه دەیتوانی یعنی بۆ نمونە ئەوە ڕەمەزانە ڕۆیشت ڕۆژی لەسەر بووە تو مدەکە هەتا کانجی مەجالت هەیە هەتا ڕەمەزانی دادێ دەتوانی بگرتەوە نەتگرتەوە نەتگرتەوە عزریشت نەبوو سەفەریشت نەبوو ئەوە لە بۆ گرتنەوەکەی ها نەک لە بۆ شکانەکەی ناڵێم لە بۆ گرتنەوەکەی نە عزرت هەوی عزرێکیشت نەبوو تفرمي حتى دخل رمضان آخر ئەوە چ دەبی لزمه مع القضاء لكل يوم مد لەگەرەوە دەبی قەزا بکاتەوە بۆ هەر ڕۆژێکیش دەبی فدیەی بدا مستێک لە خواردن بدات بە بەڵگەی چی بەڕێزان؟ شەش لە سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ وایان کردووە، ئیمامی ماوەردی دەفەرموێ موخالیفیشم نەدیتیە. دەڵێ نەمدیتیە، ئەوە یەکجار با ئیمامی شافعی باس کەین. ئێ هەروەها بەڵگەیەکی کەمان هەیە لە حەدیث، سەیرکەن بەڕێزان. ئیمامی دارەقوتنی و ئیمامی بەیهەقی فەرموودەیەک دەگێڕنەوە لە ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێ پێغەمبەری خوا فەرموویتی، من ادرکه رمضان، کەسێک گەیشتە ڕەمەزان، فافطر لمرض، شکاندی لەبەر چی؟ لەبۆ نەخۆشی، ثم صح، پاشان چابووە، ولم یقضی، ڕۆژەکەی قەزا نەکردەوە، حتی ادرکه رمضان آخر، تاوەکو گەیشتەوە ڕەمەزانێکی تر. صام الذی ادرکه ئەوەی کە ڕەمەزانی نوێ پێگەیشت غەر دەگریەوە ئەوەی نییە ئەوەی نییە گەشتە ڕەمەزانی داهاتوو ئا ثم یقضی ما علیه ئەدی ئەوەی کە لێ ڕۆیشت بوو نەیگرتبۆوە ئەوە قەزا دەکاتەوە ثم یطعم دەبی لە خواردنیش بکا عن كل يوم مسكينا بۆ هەر بەڵام ئەو فەرموودە هەم ئیمامی دارەقوتنی هەم ئەبێ بە ضعیفیان دانا بە لاوازیان دانا بە خۆیان هەردووکیان هەندێک دێن ئەوە مەوقوفە یانی دەکا مەوقوف قسەی کێ؟ ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بیت. جا ئەوە خیلافی لەسەرە لە مەزهەبی ئەبو حەنیفە واللە اعلم ئیمامی ئەحمەدیشی لەگەردایە. دەلێن ئەوانە بەس قەزایان لەسەرە، فیدیەیان لەسەر نیە، بەڵام لە مەزهەبی ئیمامی شافعی ئاگادار بن فیدیەشی لەسەرە. باشە دی ئەگەر ئەوە ڕەمەزانە ڕۆی قەزای نەکردەوە یەش کەش هات، یعنی دوو ڕەمەزان ئێستا تێپەڕی. دەفەرمێ والأصح لەسەر ڕەئی ئەصحا تكرره بتكرار السنين بە دووبارە بوونەوەی ساڵ ئەو فیدیە چی لێ دێ؟ دووبارە دەبت دە فیدیەی دەکەوتە سەر، دە فیدیەی دەکەوتە سەر. ئەوە لەسەر ڕەئی ئەصحا، ما لە مەذهەبی شافعیش مقابلی ئەصح تکرار نابێ، ئاگادار بن. بەس ئەصحی مەذهەب ئەو هایە. ئه ئەدی ئەگەر هات و تاخیری کرد مرد، ئێ چ دەکات تازاوە؟ یعنی نەوە کەسەکەی کەس لە جیاتی نەداتن؟ نا. وأنه لو أخر، وهروها لەسەر ڕەئی ئەصح ئەگەر کەسێک قەضایەکەی تاخیر کرد، قەضای مانگی ڕەمزانی تاخیر کرد مع ئیمکانه دەشی تانی بگرتەوە، فمات مرد، یعنی قەزای نەکرد و مردش، أخرج من تركته لەو ماڵێک کە لە پاشی بەجێماوە بە میرات لەوی دەردەکرێ. لە بۆچی دەردەکرێ؟ لكل يوم مدان، بۆ هەر ڕۆژێک دوو مست. لە بۆ چ سێ؟ مد للفوات، یەکێکیان لە بۆ ئەوەیە کە ڕۆژەکەی نەگرتیا، ئەدی دووەمیان بۆچیە؟ للتأخير، دووەمیان لە بۆ تأخيرەکەیت. ئەوە لەسەر ڕەئی ئەصح، مقابلی ئەصحش کە دووەمە یەک مد دەرێ کافیە. فدیەی ڕۆژوو بەرزان ئایا وەکو زەکات ئەو هەشت سنفەکەیە لێیان دەدرێتن یان جیاوازە؟ نەخێر جیاوازە. دەفەرمێ ومصرف الفدیە، یعنی ئەو شوێنانەی کە فدیەی لێ دابەش دەکرێت کە دەیاندرێتێ صرف دەکرێت چێن؟ دوو صنفن، الفقراء والمساکین، فەقیر و مسکینن. یعنی وەکو هەشت صنفەکەی تر نینە. بە بەڵگەی چێ؟ خوای گەورە سوڕەی بەقەرە ئایەتی 184 دەفەرمێ وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. ئەجا مسکینەوە هەبی دەرێ فەقیر ئەولاچرە. ئەجا خلافمان لەسەر مسکین و فەقیر چیهان هەیتی بەشی ناکا چیهان ئەوەیتی، ئەو خلافەمان هەیە. باشە بەڕێزان، المهم ئەو دوو صنفەیە وەکو زەکات نییە، هەشت صنفەکە نییە. دەکرێ ئینسان یعنی چەند مدێک بدەینە کەسێک، یعنی بۆ نمونە کەسێک چار ڕۆژی لەسەر بوو، چار ڕۆژ بڵێن چەند مدە فدیەکەی چار مستەوە نییە، دەکرێ بدەینە یەک کەسی یان ناکرێ بدەینە یەک کەسی، یەک فەقیری؟ بەڵێ. وەلەه یعنی بۆ ئەو کەسێک کە قەضایەکەی کە فدیەی لەسەرە صرف ئەمدادین، ئەمداد جەمعی مدەوە نییە، إلى شخص واحد دەتانی بداتە یەک کەس، دەتانی بەڵام یەک مدی ناتانی بداتە دوو کەس، ئەوە ناکرێ. باشە جنسی ئەو فدیەی ڕۆژووی چیە بەڕێزان؟ وجنسها جنس الفطرة، وەکو فطرة زەکاتی فطرە چ بوو؟ نفسی شتە، قوتی بەلەد غاتب قوتی بەلەد چ بوو؟ ئەوەی دەداتن. گەیشتینە فەسڵێکی تر بەنیە؟ باس لە موجبی کەفارەتی ئەومان باس کرد، با لای خۆم تەرتیبەکەی ڕێک بێخمەوە. باس لە یعنی ئەو شتەی کە کەفارەتی سەوم واجب دەکات چییە؟ موجب یعنی ئەوەی کەفارەتی سەوم واجب دەکات. فەصل باس لە کەفارەتی جیماعی ڕەمەزان دەکاتن لە مانگی ڕەمەزان ئەگەر ڕوویدا. تەجیب واجبە کەسێک ئەگەر هات و جوود بوو، جا جوودبوونێکی دروست بوو لەگەڵ خێزانی خۆی، زینا بوو، شوبهە بوو، ها ئەوانە هەر هەمووی مەشمولە ئاگادارن. تجب الكفارة، كفارة واجبة، بس واجبة بەڕێزان. بإفساد، إفساد يعني چیە؟ يعني تێکدانی ڕۆژوێک. باشە پرسیار دێتە گۆڕێ دەرێن باشە کەسێک لەگەڵ خێزانەکەی خۆی بەرەبەیان خەریکی جیماع بوو، داخلی ڕۆژی نوێ بوو، ئەو هەر خەریک بوو، وازی نەینا. داسی ڕابرد باسمان کرد گوتمان کە جێلێ دەبێت چ بکا؟ نەزع مباشرەتەوە نییە؟ ئێ باشە ئەوە احتیمالە پرسیار بکرێ برێ باشە مامۆستا خۆ ئیفساد نییە، واسن هەر دانەمەزرایە ڕۆژیەکەی. دەڵێن مادام ئیفسادەکە لەسەری بی دانەمەزراندنەکەش بەهۆی جیماعەکەی نەفسی شتە ئەوەش ئەویش دەگرتەوە. ئە کەفارەت و بئیفساد شکاندنی صومی ڕۆژێکی یوم من رمضان ڕۆژەکە لە چ مانگ لە چ ئەو بیتن لە مانگی ڕەمەزان بێ بە چ بیتن ئەو ئیفسادە بی جیماع بیتن بە جیماعێک بە جیماعێک ئێ بەڵام بەهۆی ئەو جیماعە ئەثیمە بهی بەهۆی ئەو جیماع کردنە گوناحبار بی یعنی کو جیماعمان هەیە گوناحبار نەبی بەڵێ جیماع لە غەیری مانگی ڕەمەزان لەگەڵ خێزانی خۆی گوناحبار نابی وەنیا بەڵام ئەلێرە لە ناو ڕەمەزانێ بە ڕۆژ بوون چیەوە گوناحبار دەبیت. ئەتو دوای باسی ئەو حاڵەتەی دەکەین ئەدی ئەگەر بە ڕۆژوو بوو ڕۆژەکە تەتەوع بوو هەستا چوو جیماعی کرد ئایا بەوی گوناحبار دەبی یان گوناحبار نەبی؟ ئەو باس دەکەین جارێ نامەوێ قسە لەسەر بکەین. کەواتە ئەتو لە مانگی ڕەمەزانێ لەگەڵ خێزانی خۆت زوود بووی ئەو ئەثیمە بی بەهۆی ئەو جیماعە چیە؟ گوناحبار دەبی. بەڵام لەبەر چ گوناحبار دەبی؟ بسەومی بسەبەبی سەومەکەی گوناحبار دەبی. ئەگەر سەومەکە نەبایە بۆ گوناحبار دەبوو. کە لەگەڵ خێزانی خۆی بۆ گوناحبار دەبی. ها؟ ئەوەش ئەو بەڵگەی ئەو پیاوەی هاتە لای پێغەمبەری خوا جاء رجل الى النبي صلى الله عليه وسلم فقال هلكت گوتی بە هیلاک. قال وما أهلكك چی وای لێ کردی بە هیلاک بچی؟ قال واقعت امرأتي في رمضان. والله توشی خێزانم بووم لە مانگی ڕەمەزانە. قال هل تجد ما تعتق رقبة هیچت هەیە بچی بەندێک ئازاد بکەی؟ قال لا. گوتی نەخێر نیت. قال فهل تستطيع أن تصوم شهرين متتابعين؟ دەتوانی دوو مانگە لەسەر یەک بڕۆژی؟ قال لا. قال فهل تجد ما تطعم 60 مسكينا؟ دەتوانی خواردنی 60 فەقیری بدەی؟ قال لا. ثم جلس کابرا دانیش دەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم. فأتي النبي بعرق فيه تمر. عرق يعني زەمبیلە خورمایەک. جا سەبەتێک ئەو سەبەتە هەندێک دەڵێن تقریبا 15 صاع بووە، تقریبا نزیکی 40 کیلۆیەک لەو نوعەی دەڵێ. دەڵێ لەو دەمی لەوێ دانیشت بوو هات هینایان لای پێغەمبەر صلی الله عليه وسلم. فقال تصدق بهذا. قلت بڕۆی بکە خێر. فقال على أفقر منا لما فقير يا رسول الله فوالله ما بين لابتيها. يعني خۆی مەکە مدینە دەکەوتە حساب وەکو دوو چای لێ دێ ئوحد لەو بەرەو ئەو تکەش نازانم چیا دەرێ وەکو ئەوە ویانە ما بێنێ ئەو دوو چیایە فەقیری لە منی فەقیرتری تێدا نەبیتن. أهل بيت أحوج إليه منا كسيما. دەرێ فضحك النبي صلى الله عليه وسلم پێغەمبەری خوا پێکرد حتى بدت أنيابه. ئەو چ پێ دەڵێن دانەکانی نەک ئەوە ئەوانەی چووە دەرکرد یعنی ماشاءالله زۆر پێکەنیە. ثم قال اذهب فأطعمه على قوتي دبرو دخوارنەکەی بۆ ئەهلەکەت بڕۆ خواردنیان پێ بدە. چێ؟ ئەوجا ئێستا خلافێکمان لەسەر ئەوەی دێتە گۆڕێک کەسێک ئەگەر نەیبوو ئایا لە ذمەی هەر دەمینێ یان نامینێ یان ئایا ئەو کەسە ئێستا یعنی تەواو خەلاص. ئێستا دین باسی ئەو حالەتەی دەکەین چونکە زانایان لەسەر ئەو حەدیسە قسەیان هەیە. بەڕێزان ئێستا ئەمە تەعریفمان کرد چۆن بوو چۆن کەفارەتی دەکەوتە سەر بەهۆی جیماع. کەواتە دێنە ئەو حالەتانەی کە کەفارەتی ناکەوتە سەرێ، جیماع دەکا کەفارەتیشی ناکەوتە سەرێ. باسی محتەرەزاتەکان دەکا. یەکەم شت فلا كفارة على ناس. کەسێک لە بیری کردبوو لەگەڵ خێزانی خۆی لە مانگی ڕەمەزان بە ڕۆژوو بوو جیماعی کرد ئەوە کەفارەتی لەسەر نییە. قیاسان لەسەروی مکڕەهیش کەسێک ئیکراه کرا، قیاسان لەسەرویش کەسێک نەیزانی بوو ئەوە محتەرەزی ئیفسادەکەیە. یعنی ئەگەر نەیزانی بوو جیماعی کرد ڕۆژەکەی حتى باسمان کرد گوتمان ناشێتن ڕۆژەکەشی ناشێت لێرە کەفارەتی ناکەش. ئەوە حالەت یەکەم. حالەتی دووەم ولا وهەروەها على مفسد بەڵام غەیری ڕەمەضان ڕۆژەکەی شکاندیا بە جیماع بەڵام ڕۆژەکە ڕۆژی ڕەمەزان نییە. یعنی کەسێک ئەگەر هات لە یوم التطوع ئەسا چوو لەگەڵ خێزانی خۆی زوو زوو ئەوە کەفارەتی سەر لەبەر چێ؟ چونکە ئەمە دەڵێن چونکە لەوێ تایبەتمەندە بە چێ ڕەمەزان، ئەوە غەیری ڕەمەزانە، غەیری ڕەمەزان ئەوە بووە محتەرەزی دووەم ئاگادار بن. کەواتە یعنی بۆ منە ڕۆژەکە ڕۆژی سوننەتە یان نەذرە یان قەزایە. بەڵێ مامۆستا ساڵح بەبێ فتارکردنەوە بەس لەبەری مانگی ڕەمەزان نییە. کەفارە، چونکە یەعنی ئەوە تایبەتمەندە بە چی؟ مانگی ڕەمەزان. ئێ ئەوە حالەتی دووەم، چونکە بۆ حەدیسەکە لەسەر چ هاتیە کەفارەتەکە؟ لەسەر مانگی ڕەمەزان هاتیە. حەدیسەکە باسی مانگی ڕەمەزان دەکا، باسی غەیری مانگی ڕەمەزان ناکا. ئێ ئەدی ئەگەر هاتوو ئەو مفسدێکی مفسد یعنی ڕۆژەکەی لە مانگی ڕەمەزانی لێشکاند بەڵام بغەیری جیماعین، کەسێک مانگی ڕەمەزان هەستا ئاوی خوارد، ئایا کەفارەتی لەسەرە؟ نەخێر، ئەوە کەفارەتی لەسەر نییە. ئاگادار بن باشە، ئاوی خوارد، ئاوەکە ئیستیمنای کرد، ئەوانە هیچیان ئەوە محتەرەزی بجیماعەکەیە، قەولی بجیماعی. حالەتی سارم و هەروەها مسافرێک کە جامع بنیەتی تەرەخوسی، کابرا مسافرە، گوتمان مسافر بۆ هەیە ڕۆژی خۆی بشکێنی یان بۆی نییە؟ بۆی هەیە. هەستا شکاندنەکەی بەچی کردی؟ بە جیماعی کرد، بەڵام گوت کاکە من نیەتی چم هەیە؟ نیەتی ڕوخسەتم هەیە. ئەوەش بە هەمان شت کەفارەتی لەسەر نییە، ئەوەش کەفارەتی لەسەر نییە. وكذا بغيره، حتى ئەگە مسافر بوو بەبێ نیەتی تەرەخوسەکەش، چونکە غێر نیەتی ڕوخسەتی هینا هەستا جیماعی کردێنە، نیەتی تەرەخوسیشی نەبوو، لەبەرەی مسافر عوزری خۆی هەیە، بە هەمان شت ئەویش کەفارەتی لەسەر نییە فی الأصحی. ئەدی کەسێک وا گومانی برد شەوێ خەریکی جیماع بوو، زانی بوو گوتیان شەو هێشتا مایە کاکە، دواتر بەدەر کەوت وەڵا ئەتۆ ئیشەت دەکردەوە باجی دایە طلوع الفجر بووە، دەرێ ولا على من ظن الليل فبان نهارا، دواتر بەدەر کەوتەوە تو داخلی نهار، ئەوەش بە هەمان شت کەفارەتی لەسەر نییە. حالەتێکی تر ولا من جامع بعد الأكل ناسيا، هەستا لە بیری کرد خواردنی خوارد، بە لە بیر کرد گوتمان ڕۆژی دەچێ یان ناشچێ؟ ناشچێ ونیا، بەس ئەو وا گومانی برد ڕۆژی شکایە، گوتی دیاڵە مادەم ڕۆژەکەم هەر شکایە شکایە با چ بکەم؟ با جیماعی بکەم. بە هەمان شت من جامع بعد الأكل ناسيا وظن أنه أفطر به، وەی زانیە لە بیرکردن کەنانەکەی خواردی ئاوەکەی خواردەوە، وەی زانیە ڕۆژەکەی شکایە، ئەوەش بە هەمان شت کەفارەتی لەسەر نییە. تەڕا ئەوەستنە گلو عەزەنە هێشتا مایتی بزانین شووری شەوی یان ناویتر. بەڵام وإن كان الأصح بطلانا، بەڵام ئەوە ڕۆژەکەی باتڵە بی لەبەر نەزانینەکەی خواردنی خواردێ بەوی نا بۆ جماعەکەی ڕۆژەکەی ئەصح وایە باتڵ بوو تەواو ڕۆیشت. ولا على من زنا ناسيا، ئەوە هەرچەندە دەرێ حالەتە دووبارەیە، چونکە لەسەر باسی نسیانی کرد کاتێ شمولی ویش دەکاتن وەنیە. ولا على کەسێک بە نەزانی تو زینای کرد، ناسی بوو کە بە ڕۆژیە، ناسیە کە بە ڕۆژیە سەر زینای کرد. کەواتە لێرە ئەوە سەیرکەن بەڕێزان، بە نسیانەکە ڕۆژەکە ناشێ، بەڵام بەسەر ڕۆژەکە دەچێ، بە زینایەکە دەچێ، بە جیماعەکە دەچێ. جیماع نابێ پێ بڵێن جیماع، پێ بڵێن زینا، زینایەکە وەنیە. بەس ئەوە کەفارەتی لەسەر نییە، کەفارەتی زینا. ولا على مسافر أفطر بالزنا، ئەوەش هەر دووبارە کرا. وهەروەها ئەوە حالەتی هەشتەم لەسەر مسافرێک، مسافر بوو هەستا چی کرد؟ فتاری کردەوە بە چێ؟ بە زینا، خۆ ئەمان پارێزی. بەڵام ئەو گوت کاکە من هەم متەڕەخیسم، ڕوخسەتم هە پێدرایە بشکێنم، هەستا تو زینای کرد. دیسان ئەوە بە هەمان شت ئەوانە کەفارەتیان لەسەر نییە، گوناحبارە بەهۆی زینایەکە، بەڵام بەهۆی ڕۆژشکاندنەکەی گوناحبار نابی، چونکە مسافر بۆ هەیە ڕۆژی خۆی بشکێنی. ئەوە حالەتەکانمان باس کرد. کەفارەت لەسەر چییە؟ ئەوە ئێستا باسەکەی. أنا هقر بسري بياوك. والكفارة على الزوج عنه. كفارة بس لسر بياوك دونها لسافرتكينية. لبرتي برزا پیغمبری خوا دەگەر ئەو ڕەجولەی باسیا خزانی کرد، باسی نەکرد، بەس باسی کرد. وانیا بۆی ئەوە دەکەنە بەڵگە دەرن بەس لەسەر پیاویە. بەڵام ئاگادار بن وەفی قەولین، لە قەولێک یەک کەفارەتی دەدا بەس عنه وعنها، لە باتی خۆی و خێزانەکەی، بەڵام لەسەر ئەو قەولە چییە؟ یەک کەفارەتە. وەفی قەول عليها كفارة أخرى، لەسەر قەولێکیش دەبی ژنەکەش کەفارەتی خۆی بدات، کەفارەتی خۆی بدا. باشە کەسێک ئەگەر هاتوو بە تەنیا هیلالی ڕەمەزانی دیت، ئەمە گوتمان ئەگەر کەسێک بە تەنیا هیلالی ڕەمەزانی دیت ئەوە لەسەر خۆی ئەو هەواجب دەبی، ئەوە هیچە، لەوانەیە حاکم قەناعەت بە قسەوی نەکا. ئەو سبەینێ نەچی، ئەمە باسمان کرد پێویست ناکە دووبارە کەینەوە، ئەو لەسەروی واجبە دەبێ بەڕۆژی بیت. وتلزم من انفرد برؤية الهلال، بەتەنیا هیلالی دیتیا، لەوانەیە حاکمیش قەناعەتی بە شەهادی وی نەکردبیتن لەسەوی لەسەوی واجبە بەڕۆژی بی، چونکە بە خۆی دیتیتی لەوی یەقینە. دەرێ وجامع فی یومی، هەروەها بەڵام ئیوی بەتەماشاکەن دەرێ وتلزم ئەوی لازمە لەسەروی، لازمە کەفارەتی بداتن ئەگەرچی بە تاقی تەنێشت ئەو ڕۆچ بووە بۆ نمونە بە ڕۆژی بووە ئەو لەسەریتی، ئەو لەسەریتی. ئایا کەفارەت دوو قات و سێ قات دەبتەوە بەڕێزان یان یەک جارە؟ دەفەرمێ ومن جامع فی یومین، لە دوو ڕۆژان هەستا لەگەر خێزانی خۆی جیماعی کرد، لەزیمە کەفارەتان، دوو کەفارەت دەکەوتە سەر، چونکە هەر ڕۆژێک عیبادەتێکی مستەقلی سەر بە خۆیان. باشە دی ئەگەر سێ بوو چار بوو ڕەوە زیاد دەبی، یعنی ئەوە تکرار دەبێت و ئاگادار بێت. باشە دی ئەگەر هاتوو کەسێک هەستا لەگەڵ خیزانی خۆی بۆ نمونە ڕۆژەکەی شکاند، ڕۆژێکی ڕەوانجی ڕەمەزان شکاند بەهۆی چێ؟ بەهۆی جیماعکردن، سەفەری هاتە پێش، ڕێکە سەفەری هاتە پێش، ئایا ئەو کەفارەتە سقوط دەکا؟ نەخێر. وحدوث السفر بعد الجماع لا يسقط الكفارة، سقوط ناکات، سقوط هذا سريتي. وكذا المرض، ئەدی ئەگەر لە پاش جیماعەکە تووشی نەخۆشی بوو، ئایا سقوط دەکا؟ نەخێر، سقوط ناکە هەر لە سەرێتی على المذهب. ويجب معها، ئایا کەسێک ئەگەر کەفارەتی ڕۆژووی ڕەمەزانی دا ئایا دەبی قەزاش بکاتەوە یان نا؟ بەڵێ. ويجب معها، لەگەڵ کەفارەتەکەش دەبی چ بکا؟ قضاء يوم إفساد، ئەو ڕۆژێک کە شکاندیتی دەبی چ بکا؟ دەبی قەزا بکاتەوە على الأصح، على الصحيح، لەسەر ڕەئی صحيحة، چونکە ئیمامی ئەبو داود دیارە ڕیوایەتێک دەجێر دەفەرمێ أنه أمر بها المجامع، بە پیاوەکەی گوتبوو ڕۆژەکەی بگرەوە، ئەوەی کە گوتی هیچم نییە تو ڕۆژەکەی بگرەوە، ڕیوایەتەمان هەیە. کەفارەتی جیماع لە مانگی ڕەمەزان چۆنە بەڕێزان ئەگەر ڕۆژی پێشکێنرا؟ وەهیە باسی کەفارەتەکەی دەکا بە مڕەتەبی دەدرێ بتەرتیبە. أولا عتق رقبة، فإن لم يجد فصيام شهرين متتابعين، ئەگەر نەیبوو عتق رقبة نەبوو چ بکا؟ دوو مانگ، بەڵام متتابع ها لەسەر یەک دەبی بە ڕۆژی بیتن. فإن لم يستطيع، ئەگەر نەیتوانی دوو مانگ لەسەر یەک بە ڕۆژی بی، فإطعام ستين مسكينا، یان فەقیر. باشە ئەگەر هیچی پێ نەکرا، یعنی نە پارەی هەبوو عەبدێک ئازاد کە، نە عەبدێکی هەبوو نە پارەی عەبدێک ئازاد کە، نە توانی دوو مانگ بە ڕۆژی بی، نە توانی خواردن کە، ئایا چ دەبی؟ دەر فلو عجز عن الجميع، ئەگەر نەیتوانی هەرسێکی بکا، دەفەرمێ استقرت في ذمته في الأظهر، و هەر لەس لە ملیتی لە ئەستۆیتی هەر دەمایی بووی دەبی چ بکا؟ دەبی ئەو کەفارەتەی جێبەجێ بکا بەپێی ئەو تەرتیبەی کە هاتووە. فإذا على قدر على خصلة، ئەگەر یەکی پێ دەکرا لەو سیانە، یەکی پێ دەکرا، یعنی بۆ نمونە بەس دەیتوانی بە ڕۆژی بین، یان بەس دەیتوانی چ بکاتن؟ خواردنی شێش کەسی بداتن، فعلها ئەوی دەکاتن، ئەوی کە پێی دەکرێ ئەوی پێ دەکرێ. باش ئەدی ئەگەر کەسێک هەیە کاکە تۆ دوو مانگەم برێت وڵا دەبی بە ڕۆژی بی، بۆ نمونە ئەوەی کە لە حالەتی یەکەم کە ئەگەر عتقی نەبوو چۆ سەر حالەتی دووەم کە دوو مانگ بۆ ڕۆژی بی، وەنیە؟ ئەدی ئەگەر کابرا گوت وەڵا هەم دوو مانگەم بۆ ڕۆژی من لەوانەیە تووشی کەفارەت کەس ببم، ئایا دەکرێ ئەوە ببینە حالەتی سێم؟ بەڵێ. والأصح أن له العدول، دەکرێ، دەکرێ عدول بکە عن الصوم کە بڵێن دوو مانگەکەی بۆ ڕۆژ دەبی لە بۆ چێ؟ إلى الطعام، بچی خواردنی شێکسیدا لە چێ؟ لشدة الغلمة، غلمة يعني احتياج النكاح، پێویستی بە نکاحە، پێویستی زۆر پێیە کابرا نەیدەتوانی ئەوە بە هەمان شت دەکا. ئایا دەکرێ ئەو شتەی کە پێت درایە ئەو ماڵە، کەسێک ئەگەر فەقیر بوو لە فەقیراتی خۆی هەستا ڕۆژەکەی شکاندبوو مانگی ڕەمەزانێ بەهۆی جیماع کەفارەتی کە دەسەرێ، دەکرێ ئەو شتەی کە هەبی کەفارەتەکەی بداتە عیالی خۆی وەکو تازە و نمونە حەدیسەکەی پێغەمبەر باسمان کرد یان ناکرێ؟ تفرمي والأصح أنه لا يجوز للفقير صرف كفارته إلى عياله. تداني ولا كنقول؟ أصحك عملنا عطفة كان ديكم ولا شرحك هي عطفة كان لبنان. إيه. لەسەرای ئەسح انه لا یجوز للفقیر صرف کفارته الی عیاله یانی ئەوە وەکو زەکات و وەکو سائیر کەفارەتەکانی تر نیە. دەرێت دەفەرچ ئەدی باشە چ لەو حەدیسەی دەکەی اطعمه اهلک ئەدی پێغەمبەر خوا نەیگوتە کابرایەکەی بڕۆ بدە؟ زانایان دەفەرموون بەڕێزان هەندێک وڵامیان دا یەک لە وڵامانە دەفەرمێ انه ليس في الحديث ما يدل على وقوع التمليك ئەوە نەیگوتە بۆ ملکی تو چونکە بیگۆ ملکی تو ئەنجی ئەو کاتی چیە بیدا بە کەسی خۆی یعنی ئەو کاتی دروست بوو ئینسان بداتە چێ کەس و کاری خۆی یعنی کوبرێ پێی دایتەوە بیما فیها دەیتانی چ بکاتن بداتە فەقیران هەشانە دەرێ وئینما ئەراد ئەن یەملی بۆ چ پێی دایە بۆ ئەوە لیوکەفر به بۆ ئەوەی بچی کەفارەتی چ بکا ئەوەی کە لەسەریتی پێی جێ بەجێ بکاتن. شتێکی زۆر کەممان مایە لە دوو دەقەی تاین باسی بکەین تاوەکو ئەوەی تەواو بکەین یان حەزتان لێیە بەس بێ سەومی تەتەوع مایە چ دەڵێن ڕێیتان چیە زۆر نییە وەبی بچینە سەر بابەتێکی تر هەوڵە دەین زوو تەواوی کەین ان شاء الله ئە صومی تطوع بەڕێزان باب صوم التطوع تطوع يعني تقرب الى الله تعالى ئەوەی کە فەرز نەبی واجب نەبیتن بەڕێزان سەیری زانایان کەن لە عیبارەت بەکارهێنان چەند دەقیق بوونە لە سەڵات ئەگەر بەبیرتان بێ گوتی النفل لێرە دەرێ تطوع لۆ نارێ بۆ نەفلی لێرەش بەکار نەینا ئەوە موافقان لە بۆ ئاەتی قورئانی خوای گەورە کاتێک باس سەومی دەکات دەفەرمێ ومن تطوع بەڵام کاتێک باسی نوێژ دەکا ومن الليل فتهجد به نافلة بۆ لێرە تطوعی بەکاری نایەنە خۆی یەک شتە بەس وەکو تەعبیرێکی قورئانی تاوەکو لەگەر هەردوو سیاقەکان بگونجێتن. ئەوە دیارە ئەجو پاداشت و ڕۆژی گرتنیش پێغەمبەری خوا دەفەرموێ کەسێک یەک ڕۆژ لە پێناوی خوا 70 ساڵ خوای گەورە 70 خەریف لە ئاگری بە دووری دەخاتەوە. ئه بەڕێزان جا ئەو ڕۆژانە ئاگادار بن یەکەمیان کە باسی صوم التطوعی کرد باب صوم التطوعی یسن صوم اثنین اثنین یعنی چیا دوو شەمان و هەروەها پێنج شەمانیش حتى دەفەرمی پێغەمبەر صلی الله علیه وسلم لەو دوو ڕۆژەی دەگەڕا تحری دەکرد دەفەرمی ئەو دوو ڕۆژانە تعرض فیهما الاعمال کردەوەکان بەرز دەکرێن یان کردەوەکان بە خوای گەورە پیشان دەدرێ حەزم لەوەیە کەوا ئەو دوو ڕۆژە کردەوەکانم چ بن با ڕۆژوو بوون بیتر ئەوە ئسبوعیە ئەوە دووشەمان و پێشەمان ئەو هەموو هەفتەی دووبارە دەبتەوە ئەدی ئەوەی ساڵیە بە ساڵە ئەوە عەڕەفەیە بەڕێزان ڕۆژی سۆمی عەڕەفەیە عەڕەفەش بە خۆت دەزانن ڕۆژی نوێمی ذی الحجەیە بەس لغیر الحاج چونکە بۆ حاج نییە ئەوەش پێغەمبەری خوا فەرمووی خەبەری ئەوەی کە ئیمام مسلم دەگێڕێتەوە صيام يوم عرفة احتسب على الله انه يكفر السنة التي قبله والسنة التي بعده جا ئایا گوناهی گەورە گوناهی کسکە دەگرێ یان ناگرێ؟ ئەوە هەیە دەفەرمێ بەس سەغائیرە کەبائیری ناگرێ ساحیبی سەغائیر دەفەرمێ ئەوە تحەکوم ئەگەر تۆ بەبێ بەڵگە لۆ دەرێ بەس کچکەکان لۆ گەورەکان ناگری بەڵگە چیە شمولی گەورەکان ناکا هی دەبی بەڵگەت هەبی وەنیە ئێ حەدیثەکە عامە فەزلی خوای گەورەش گەورەیە هەردووکان دەگرتەوە ئێ ناتانی تۆ فەزلی خوای گەورە کچەکەی برێ ناوەڵاوە بەس گوناهی کچکە دەگرتەوە گوناهی گەورە ناگرتەوە بەڵام ئەو ئەو تەکفیرە چۆنە ئەو لێ خۆش بوونە ئیمامی ماوەری دەفەرمێ بۆ ئەو یوکەفیر دوو تاویل هەیە تاویلێک دەفەرمێ غفرانە یعنی خوا لێت خۆش دەبی هەندێکیان دەری دەفەرمێ العصمة حتى لا يعصى ئەو قسە زۆر جوانە سە بۆ نمونە تۆ کە لە عەرەفە بێ ڕۆژی بووی ئەوە ساڵەکەت لێ ڕۆیشت ئەوە ساڵی ڕابردوو گوناهت کردیەوە نیە ئەو برێ غوفرانەکە شمولی دەکا ئەدی ساڵی داهاتوو یعنی لە ئێستاوە خوای گەورە لێت خۆش بووە ئەو ڕەئی دوم زۆر جوانە تەئویلی دوم یعنی خوای گەورە وات لێ دەکا تووشی گوناه نەبی تووشی گوناه نەبی هەروەها سۆمی عاشورا ئەو ئیشاڵا خەریک نزیکینە ڕۆژی جمعە تاسوعایە و شەمەش عاشورایە و هەروەها سۆمی عاشوراش ئەوە کە سەنەویە لە ساڵی یەک جارەوانە ڕوو دەداتن بە هەمان شت پێغەمبەری خوا دەفەرمێ احتسب على الله تعالى ان يكفر السنة التي قبله ساڵی ڕابردوو جا احتمالە پرسیارە بکرێ باشە بۆ عەڕەفە دوو سارە بۆ عاشورا یەک سارە وەنیا حکمەت چیە؟ سەومی عاشورا سەومێکی محەممەدیە تایبەتمەندە بە ئەو ئومەتەی بە سەومی تاسوعا ئەو عاشورا سەومێکی موسەویە پێغەمبەر خوا بۆ بە ڕۆژی بوو گوتی موسا لە دەستی فیرعەون ڕزگاری وەنیا پێغەمبەر صلی الله علیه و سلم مەرتەبەی لە موسا عەلەیهی سەلام بەرزترە کەواتە بۆیە ئەجر و پاداشتەکە ئیویش زیاترە ئیوی زیاترە و پێغەمبەری خوا فەرمی گە ساڵی داهاتوو مینێم نوێمیش. نۆیەمیش بەڕۆژی دەبم. کەواتە نۆیەم سوننەتێکی قەولیە، بەس عاشورا سوننەتێکی فعلیە، پێغەمبەری خوا وای کردی. ئەوجا باس دەکەین عەجەلە مەکە. ئێ حیکمەتی سەومی عاشورا ئەوە دیارە، جا هەندێک پێویست ناکە سەر. ئێ ئەو جارەی باسی شەهریەکان دەکا، ئەوەی کە لە مانگ دووبارە دەبتەوە، وصوم ایام البیض، بەڕۆژبوونی ئەو ایام البیض کە دەکا چەند چەند؟ 13، 14، 15. بۆ بیض پێ دەگوترێت چونکە مانگ پڕ دەبی، لەو سێ حالەتەی ئاگادار بن. و هەروەها وستة من شوال، شەش ڕۆژبوونی مانگی شەوال. جا دەڵێن حتا بەخۆی دەفەرمێ وتتابعها أفضل، ئەفضلتر وایە لە دوای مباشرة لە دوای جێژن شەش ڕۆژەکە لەسەر یەک بە ڕۆژ بێ. ئەگەنا دروستە لە مانگی شەوال تو ئەو مانگە شەش ڕۆژ دەتوانی بە ڕۆژی بێ. ئایا دەکرێت ئینسان ڕۆژی جومعە و ڕۆژی شەممە تایبەتمەند کە بۆ بە ڕۆژی تەتەوع؟ ويكره إفراد يوم الجمعة، مەکروهە بەڕێزان ڕۆژی جومعە ئینسان بە ڕۆژی بێ، وإفراد يوم السبت، یان ڕۆژی شەممە بە تەنیا بە ڕۆژی بیتن. ئەوەش پێغەمبەری خوا دەفەرمێ لا تصوموا يوم السبت إلا فيما افترض عليكم، مەگەر لەسەرتان فەرز بیتن لەو حالەتەی. ئەو جارێ دێنە سەوم الدهر بەڕێزان. ئەوە سەوم الدهر چییە؟ یعنی ئەتوو هەمووی بۆر ساڵ بە کاملی بە ڕۆژی تەنها لە دوو دووشت نەبێ، يوم العيد دەگا أيام التشريق، یعنی ڕۆژی یەکەمی یومی چ پێ دەن عید الفطر دەگەر چار ڕۆژەکەی قوربانی، ئەوە بەس ئەو دوانە. بەڵام ئەوە چییە؟ دەفەرمێ مەکروهن، صومی دهر مەکروهە، مەکروهە لمن خاف به ضررا ئەو فەوتە حەقی نەگەزانی حەقێکی پێ لێ دەڕواتن. وەنە ئینسان ساڵێک بە ڕۆژی بیتن لەوانەیە تووشی ئەو حالەتە بێت. بەڵام ئەگەر کەسێک هیچ فەوتە هیچ زەرەرێکی پێ نەگەیشت و زەرەری بۆ کەسیش نەبوو، نەک بەس بۆ خۆی، ها ئەهلوکە و لبەدەنێک ئەوانە هیچیان نەبووە. ومن تلبس بصوم تطوع، تطوع ئەو سەلاتی باشە کەسێک ئەگەر هاتوو ڕۆژێکی ڕۆژ ئەوە سوننەت بە ڕۆژی بوو دەکرێ بشێنی یان ناکرێ؟ دەفەرمێ ومن تلبس یعنی دەستی پێ کرد بصوم تطوع بە ڕۆژێکی سوننەتی ئەو سەلاته یان سەلاتێکی تطوعی دەست پێ کرد، هەستا دوور کە سوننەتی کرد، فله قطعهما، دەتوانی یعنی دەتوانی بیشێنی، دەتوانی نوێژەکەش ببڕی، دەتوانی ببڕی. چونکە پێغەمبەری خوا دەفەرمێ الصائم المتطوع أمير نفسه إن شاء صام وإن شاء أفطر، بەخۆی بەرپرسی خۆی دەتوانی بکەری. بۆیە قیاسی ڕۆژیشیان سەڵاتیشیان لەسەروی کردیا. بەڵام ولا قضاء، ڕۆژی تەتەوع ئەگەر شکاندت قەضاکردنەوەی نییە. ومن تلبس بقضاء، ئەدیا گەوجارەی تەتەوع نەبوو قەضا بوو، دەستت بە قەضاکردن بوو، ڕۆژێکی قەضا بوو دەست پێکرد بکەی، ئیماجی ڕەمەزانت بۆ نمونە ڕێتوە، دەفەرمێ حرم عليه قطعه، حرامە لەسەری چ بکاتن؟ بیشچێنی. إن كان على الفور، ئەگەر هاتوو چ بووەوە؟ على الفور، وعلى الفور چی هانە بەڕێزان بەخۆی بازەکە دەرێ وهو صوم من تعدى بالفطر، کەسێک بە قەستی ڕۆژیەکی شکاندووە، ئەوە على الفور دوای ئەوە دەبێت چ بکا؟ مباشر بگرتەوە، دوای ڕەمەزان دەبێت بگرتەوە، نابێت تأخیری بکا. وكذا إن لم يكن على الفور، حتى دەفەرمێ ئەگەر على الفورش نەبیتن بەهەمان شت في الأصح بأن لم يكن تعدى بالفطر، يعني بۆ نمونە بە شکاندن نەیشکاندبوو بەهەمان شتیش ئەوی دەبی بکاتن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.